قومریە محەمەد نەجیب بەرزنجی لە ساڵی 1970 لە سلێمانی لەدایک بووە، ئێستا لە هەولێر نیشتەجێیە، پیشەی ئێستای مامۆستایە، لە ئێستادا ئەندامی سەرکردایەتی و بەرپرسی مەکتەبی خوشکانی کۆمەڵی دادگەرییە، لە ساڵی 1987 ەوە پەیوەندی بە کاری ئیسلامییەوە کردووە، هەڵگری بڕوانامەی، یەک. شارەزای زانستی شەرعی. دوو. بەکالریۆس لە زمان و ئەدەبی کوردی لە ساڵی 2001. سێ. ماستەر لە زمان و ئەدەبی بەراوردی کوردی لە ساڵی 2009. چوار. کۆتا قۆناغی خوێندن بۆ بەدەستهێنانی ماستەر لە پەیوەندی نێودەوڵەتی. ئەو پۆست و بەرپرسیارەتییە حزبییانەی پێشتر هەیبوون. یەک. ئەندامی لقی سلێمانی ڕێکخراوی خوشکان لە ساڵی 1997. دوو. ئەندامی سکرتاریەتی ڕێکخراوی خوشکان لە ساڵی 1999. سێ. ئەندامی مەکتەبی خوشکان لە ساڵی 2000 تا 2005. چوار. ئەندام و بەرپرسی ئەکادیمیای ڕاهێنان و گەشەپێدان لە ساڵی 2013. پێنج. ئەندامی سەرکردایەتی کۆمەڵ لە ساڵی 2015 تا ساڵی 2024. ئەو خول و ڕاهێنانانەی کە بەشداری تێیاندا کردووە. یەک. خولی سەرکردایەتیکردن NDI لە ساڵی 2006. دوو. خولی ڕاهێنان و گەشەپێدان مەکتەبی هەڵبژاردن لە ساڵی 2009. سێ. خولی ڕواد لە تورکیا لە ساڵی 2016. چوار. خولی ئافرەتی سەرکردە NDI لە ساڵی 2018. پێنج. خولی سەرکردایەتی مەکتەبی ڕاهێنان لە ساڵی 2017. شارەزایی و لێهاتوویی هەیە لە، یەک. شارەزایی لە زمانی کوردی، فارسی، عەرەبی. دوو. سەرکردایەتی و بەڕێوەبردن. سێ. کاروباری ئافرەتان و کۆمەڵگەی مەدەنی. چوار. پەروەردە. پێنج. سیاسەت و پەیوەندی سیاسی و نێودەوڵەتییەکان. چالاکیی ڕۆشنبیری و کەلتووری، نووسین و بەشداری کۆنگرە و کۆنفرانسی زانستی و کۆڕ و وانەوتنەوە. یەک. نووسینی نامیلکەی خوشکان و ڕۆڵی کاران لە ئوممەتی ئیسلامی. دوو. بەشداریکردن لە کۆنگرەی یەکەم و دووەمی نێودەوڵەتی ئافرەتان لە تورکیا و لوبنان. سێ. بەشداری لە کۆنفرانسی نێودەوڵەتی ژنان لە سلێمانی. چوار. بەشداری کۆنگرەی نێودەوڵەتی بەهێزکردنی پێگەی ژنان لە هەولێر. زۆربەی تەمەنم لە خزمەتی سەحوەی ئیسلامی و کاری ئیسلامیدا بووم. لە زۆرینەی سیمینار و کۆنفرانس و کۆنگرەی پەیوەست بە پرسی سیاسەت و ئافرەتان بەشدار بووم. دەیان بەرنامە و چاوپێکەوتنی تەلەڤیزیۆنی و ڕادیۆییم لەسەر پرسە گرنگ و هەستیارەکان هەبووە. کۆڕ و سیمیناری پەیوەست بە پرسی پەروەردە و خێزانم لە شار و شارۆچکەکان ئەنجام داوە. پەیامی پاڵێوراو بۆ دەنگدەران. ناساندن و پاراستنی ناسنامەی ئیسلامەتی گەلی کورد. هەوڵدان بۆ بەدیهێنانی دادگەری.